یاریگای یانەی وەرزشی کۆیەیە کە بۆ یەکەمین جارە ئەم پاڵەوانێتییە لە شارەکە دەکرێتەوە. سەرۆکی یانەی وەرزشی کۆیە ڕایدەگەیەنێت، سەرەڕای ئاستەنگ لەبەردەم یانەکە، توانیویانە ئامادەکاری تەواو بکەن بۆ پێشوازی لە خولی بالەی پلەیەکی کوردستان. دوای چەند ساڵ دابڕان لە پاڵەوانێتیەکانی کوردستان، بە خۆشحاڵیەوە میوانداری بالەی یانە پلەیەکانی کوردستانمان کرد بۆ کوڕان. جێگەی خۆشحاڵیە بۆ یانەکەمان و بۆ وەرزشکارانی شارەکە کە ئەوە دەستکەوتێکی گەورەیە کە بتوانین مهرەجانێکی گەورە یان پاڵەوانێتێکی وەک بالەی کوردستان لەخۆ بگرێت. لەم خولەدا 16 تیپ لەسەر ئاستی هەرێمی کوردستان بەشدارییان کردووە و بەسەر چوار کۆمەڵەی جیاواز دابەش بوون کە سەرجەم یارییەکان لە هەردوو یاریگای یانەی وەرزشی کۆیە و سکوڵی پەروەردەیی زانکۆی کۆیە بەڕێوەدەچێت. خولی یانەکانی پلەیەکی کوردستان کە یەکێتی ناوەندی تۆپی بالەی کوردستان رێکیخستە لە شاری کۆیە ئەنجام دەدرێ کە 16 یانە لەخۆ دەگرێ و کردوومانەتە بە چوار گروپ هەر گروپەی چوار تیپ لەخۆ ئەگرێ. دوو گروپیان لە یانەی وەرزشی هۆڵی یانەی وەرزشی کۆیە ئەنجام دەدرێ و دوو گروپەکەی تر لە هۆڵی زانکۆی کۆیە. ئەوان دوو خاڵ، ئێمە یەک خاڵ. ئەم یاریزانەی قەزای دوکان وەک خۆی دەڵێت، سەرەڕای ئەو قەیرانە داراییەی کە بەرۆکی یانەکەیانی گرتووە، نەبوونی هۆڵی داخراوی تایبەت بە یاری بالە لە قەزاکەیان، بە شکستی سەرەکیی تیپەکەیان دەزانێت. ئاستی یانەی دوکان ئەوەتا ئەیبینن بەهۆی بێتەمرینیەوانێ ئاستمان باش نییە بەڵام هەموو لە هەموو دنیاە وایە ئەوەی تەمرینی نەبێ ئاستشی نابێ بەداخەوە کەم قسەیەکەم ئەبوایە ئێمە ئاسمان باش بوایە لەبەرەوەی سوپاس بۆخوا خاوەن یاریزانی زۆر زۆر باشین ئەگەر یاریزانەکانی ئێمەش تەمرینیان هەبێ هۆڵیان هەبێ وەکو ئەوان و هەروەها پارەیان هەبێ ئێمەش هیچمان لەوان کەمتر نییە و بگرە لەوانیش باشترین. ئێمە وەکو تیمی یانەی ئاڕات بەشداریمان لە خولی کوردستان کردووە کە زۆر بە باشی تەمرینمان کردووە بۆ ئەو خولەی کە ئینشەڵا زۆر بە ئەوەکی یعنی ئاستێکی بەرز هاتینە ناو ساحەی کە ئێستاش لە دەوری لە کوردستان عام یانەی یعنی تۆپی بالە زۆر کم کم پەرەی پێدەدرێ. لەگەڵ دەستپێکی خولی بالەی پلەیەکی کوردستان و لە کۆمەڵەی یەکەمدا تیپەکانی ئارارات و دوکان و تەق تەق و مەخموور ڕووبەڕووی یەکتر بوونەوە و سەرەنجام ئارارات و تەق تەق توانیان سەرکەوتن بەدەست بهێنن و چەند خاڵێک بۆ تیپەکەیان کۆبکەنەوە. لە قەزای کۆیەوە کاروان نازم، گەلی کوردستان.